بەهۆی قەیرانی دارایەوە کافتریا لە نێوەندی فەرمانگە و بەڕێوەبەرایەتیەکانی سنووری داری گەرمیان بوونی نەماوە ئەوەش کێشەی بۆ فەرمانبەرانی حکوومەتی هەرێمی کوردستان لە سنووری داری گەرمیان دروست کردووە هەندێک لە فەرمانگەکان تا درەنگانێک دەمێننەوە فەرمانبەرانیش دەڵێن بۆمان نییە لە کاتی دەوامدا بچینە دەرەوەی فەرمانگەکانمانەوە بەڵام ئەوەی جێ ڕاستی بەیەکێ لەو کێشە ئەساسیانی کە ڕوبەڕووی فەرمانبەرانی ئێمە بووەتەوە قەیرانی داراییە نەمانی موچەیە ئەویش بۆتە گرفتێکی سەرەکی بۆ فەرمانبەران و خەرجیانی ڕۆژانەی فەرمانبەران بەڵێ ئەوەت ئەسیرێکی زۆری کردوتە سەر فەرمانبەرانی ئێمە بۆتە گرفتێکی سەرەکی بۆمان زۆربەی ئەو کافتیرانش لەناو دایرەکانە مولاحەزەمان کردو یانی بەرچاومان کەوتووە دایان خستووە لەبەر چیە لەبەر ئەو فەرمانبەرەی ئەو بڕەپارەی کە خەرجی دەکات ڕۆژانە ئەو بڕێ نییە پێ نییە ئەویش بۆتە گرفتێکی سەرەکی و گرفتی بۆمان دروست کردەوە بۆ نێەوە کە ئیتر لێرایسە کافتریامان نیەمە ناو دایرە لە دەرەوەش شتە دەرۆ لەوانەیە تووشی کێشەیە ئاسایی بووی ئەوە جادەیە ئەوە شتە و لە کات داوامیشە نابێشتە دەرۆ ئیتر خەرجەکانش کەمی کردووە ینی لە سە تا زۆر کەمی گرستا و ڕوع پارە وەرەگرین کاری بەکرێدانی کافتریەکان لە ڕووی یاساییەوە لە سەرۆکایەتی شارەوانی کەلار بەڕێوە دەچێت بەرپرسێک لەو سەرۆکایەتیە ئاماژە بەوە دەکا کە لە ئێستادا کەس ئامادە نییە کافتریای فەرمانگەکان بەکرێ بگرێ بە هۆکاری قەیرانی دارایی سەبارەت بە نەمانی کافتریا لە زۆربەی فەرمانگەکانە ئێمە پێشتر لە فەرمانگی شارەوانی کەلارە کافتریامان هەبوو بەڵام لەبەرەوەی ساڵانە بە زیادکردنی ئاشکرا ئەدرێت ئەو کەسانی یەنە مەزایی دەکەوە ناتوانن بگرن لە زیاتر هۆکەی قەیرانی داراییە بۆیان دەری ناکات ئەوەش دیمەنی داخستنی کافتریاکانە لە نێوەندی فەرمانگەکاندا بێگومانەوەش برسیبوونی فەرمانبەرانی لێ دەکەوێتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان